سڵاوتان لێبێت، چۆن کاتتان باش بینەرانی شارپرێس؟ دیارە سەر لە بەیانی ئەمڕۆ لەگەڵ ئەوەی کە لە بەردەم بەڕێبەرایەتی پەروەردەی ڕۆژاوای سلێمانی مامۆستایان وانەبێژ و بەشێک لە مامۆستایانی میلاک و فەرمانبەران گربوون و ناڕەزایەتیان ئەنجامدا، دیارە بەڕێپێوان بەڕێکەوتن بۆ پەروەردەی بەڕێبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی. دیارە مامۆستایان لێرە بە کۆمەڵێک دروشمی ناڕەزایی و بەرزکردنەوەی کۆمەڵێک دروشمی ناڕەزایی لێرە بەڕێپێوان بە بەردەم بەڕێبەرایەتی گشتی تربیەی سلێمانی بەڕێکەوتون. من دەمەوێت قسە لەگەڵ بەشێکیان کە مامۆستا سڵاو دەبێم، کاتتان باش. لە دوای ئەوەی کە سەر لە بەیانی لە بەردەم پەروەردەی ڕۆژاوا گربوونەوە، ئێستا بەڕێ پێوان بەڕێ دەکەون، دەتانەوێت پەیامتان چییە؟ تانەوێت بڵێن چی؟ ئێمە ئەم جەماوەرێکە دواوە بەڕێزتان ئەبینن ئەومان داواکارین و چەندین جار ئەوەندەی تریشمان هەیە کە ناڕەزایین، لەبەرئەوە مووچەکانمان ئەدزرێت، ئەبرێت، نادرێت، ئەخورێت، پاشەکەوت ئەکرێت، پلە بەرزکردنەوەمان ڕائەگیرێت، لەبەرئەوە زوڵممان لێکرێت، لەبەرئەوە ئێمە مامۆستایین دڵسۆز و مامۆستایین بە ئەمەکین. ئێمە ئەوانەی کە ناڕازین غەدرێکی زۆر زۆرمان لێکرێ. ئەم دەسەڵاتە بێباکە شکست خواردووە، شایانی مانەوە نییە. ئێمە داواکارین لێیان کە دەست لە کار کێشنەوە، چونکە لە ڕاستیە. دەتانەوێت بە ڕێپێوان بە بەردەم بڕۆنە بەردەم پەروەردەی گشتی سلێمانی، چی بە بەڕێزی پەروەردە؟ ئێمە مامۆستا ئەبوو مامۆستا دڵشاد خۆی بهاتای بۆ لامان، وەزیری پەروەردە خۆی بهاتای بۆ لامان، بەڵام لەبەرئەوەی کە ئەوان ئامادە نین گوێمان لێ بگرن، ئێمە چین بۆ لای ئەوان؟ هەتا بەغدا ئەڕۆین داوای مووچەکان لە بەغدا ئەکەین. ئێمە لەبەرئەوە ئەمان ناتوانن، ئێمە 9 ساڵە غەدرمان لێ کرێ، لەبەرئەوە داوای مافی خۆمان ئەکەین. ئەوان داوای دەوام ئەکەن، ئێمەش داوای ماف ئەکەین. ماف لە پێشتر لە ئەرک. بەڵێ بینەرانی شارپرێس، ئەوەی کە ڕاستەوخۆ لە دیمەنەکاندا دەیبینن دیمەنی بەدەم ڕۆشتن یاخود بەڕێپێوانی مامۆستایانی وانەبێژ و مامۆستایانی میلاک و هەروەها بەشێک لە فەرمانبەرانی حکوومەتی هەرێمی کوردستانن کە لێرە ئەمڕۆ بە کۆمەڵێک دروشمی ناڕەزایەتی بە ڕێپێوانەوە دەڕۆنە بەردەم بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی. لەبەرەوەی وەکو خۆیان ئاماژەیان پێکرد، لە دوای بڵاوکردنەوەی فەرمانەکەی وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ناڕەزایەتی مامۆستایان و فەرمانبەرانی لێکەوتەوە و بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی مامۆستا دڵشاد عومەر دەست بەجێ پشتیوانی خۆی بۆ بڕیارەکەی وەزارەتی حکوومەتی هەرێمی کوردستان یاخود وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان نیشاندا و داوای لە مامۆستایان کرد ڕۆژی یەکشەممە بڕۆنەوە هۆڵەکانی خوێندن و بایکۆت بشکێنن و ئەمە و ناڕەزایەتی لێکەوتۆتەوە کە ئێستا ڕاستەوخۆ لە دیمەنەکاندا دەیبینن. وەکو خۆیان ئەڵێن داواکاری ئێمە داواکاری مافێکی سەرەتایی خۆمانەکە، مافە سەرەتایەکانی ئەوان وەکو خۆیان هەمیشە ئاماژەی پێ دەکەن و جەختی لێ دەکەنەوە، داواکاری مووچەی وەرگرتنی مووچەی مانگانەیە لە کاتی خۆیدا و هەروەها دامەزراندنیانە بە هەمیشەیی. دیارە من لێرە مامۆستایەکی ترم لەگەڵە. مامۆستا سڵاو دەبم، کاتتان باش. بە ڕێپێوان دەڕۆنە بەردەم بەڕێبەری گشتی پەروەردەی سلێمانی، دەتانەوێت بڵێن چی؟ چی بە بەڕێبەری پەروەردە؟ ئەو دەیان هەزار نەفەرە، ئەو سەدان هەزار نەفەرە وەڵامە بۆ ئەو فەرمانە نابەرپرسیارانەی کە دەریەکەن بەرامبەر ڕۆڵەی ئەم نیشتیمانە کە بەداخەوە لە هەناوی ئەو شەقامە پەروەردە بوون، ئێستا بە تەهدید دەیانەوێ ئێمە ڕاپێچی پرۆسەی خوێندن و ناوەندەکانی خوێندن بکەنەوە. لە ڕاستیدا پێڵێم زۆر شەرمە، زۆر عەیبە کە شەقامت جێهێشت، کە بەرامبەر زوڵم و ستەم ڕاوەستایت و بەرامبەر ماف خوراوان ڕاوەستایت و زۆر زۆر عەیبە و دڵنیابە ئەو دەیان هەزار نەفەرە بۆ ئیدانەی تۆ هاتوون. بەڵێ بینەرانی شارپرێس، ناڕەزایەتی مامۆستایان و مامۆستایانی وانەبێژ و مامۆستایانی هەمیشەی و بەشێک لە فەرمانبەران بەردەوامی هەیە و وەکو خۆیان دەڵێن لە بەشێکی زۆر لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان، بە تایبەتی ئەو سنوورانەی کە سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و سنووری پارێزگای سلێمانی و هەڵەبجە و هەروەها ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان و قەزای کۆیە کە بایکۆتی تێدا ڕاگەیاندرا بوو و وەزیری پەروەردە داوای کردبوو کە بایکۆت لە سنووری ئەم پەروەردانە دەست پێ بکاتەوە و دەست بەجێ یەکە کارگێڕەکانی خوێندنگەکان و پەروەردەکان، مامۆستایان و. بەڕێبەری پەروەردە بەڕێبەری قوتابخانەکان و یاریدەدەر و مامۆستایان ئاگدار بکاتەوە کە ئەمڕۆ ڕۆژی یەکشەممەیە و بایکۆت بشکێنرێت و مامۆستایان بچنەوە ناو هۆڵەکانی خوێندن بەڵام بەڵام مامۆستایان بەو دروشمانەی کە لە پشتی منەوە دەبین و گوێبیستی بەردەوامن لە بایکۆت و وەکو خۆیان دەڵێن بەردەوامی پێدەدەن و لە بەشێکی زۆر لە سنووری ئەو شار و شارۆچکانەی کە وەزیری پەروەردە فەرمانی کرد تێیدا خوێندن دەست پێ بکاتەوە بایکۆت بەردەوام دەبێت. وشەی دەبێت وشەی دەبێت وشەی دەبێت وشەی دەبێت بۆ پەروەردە نابێت وشەی دەبێت وشەی دەبێت بۆ مامۆستا نابێت وشەی دەبێت وشەی دەبێت وشەی دەبێت وشەی دەبێت.